جوانی ڕۆژاوادا لە هەستا تاسی یەک دەنگ و یەک ڕنگ و یەک هەڵوێست و یەک مەبەست. پرسیارە هەڵەیەش مەکە کورد لە پێشەگری یا خوندستان بە پێشەگری هەردووچیان دوانەیەکی یەک لێک دانەبراون ئێمە هەمووگیانمە نیشتمان ئەی بەربەیانت ڕۆشنی ئیمانمە نیشتمان ئێوارەکانت خەڵوەتی عیرفانمە نیشتمان ئێوارەکانت خەڵوەتی عیرفانمە نیشتمان قوربانی کوێستانت دڵی پڕ دەردی من نیشتمان حەیرانی گەرمێنت هەناسەی سەردی من نیشتمان سەرمەشقی بەرزی هیممەتا کۆماری تۆ مەرکەزی زانست و عیرفانە لا دێو شاری تۆ نیشتمان باغاتی فردەوسا هەموو گوڵزاری تۆ عیززەت و فەخرە هەموو نەخشی دەر و دیواری تۆ نیشتمان ئەی شاخ و داخانت ئومێدی دڵ هەموو نیشتمان دەشت و بیابانت بەهەشتی ئارەزوو نیشتمان شەرتا کە تۆزی ڕێت بە ئەم دونیا نەدەم شەرتە تاماوم لە شەرتی گیان فیدایی لا نەدەم نیشتمان شەرتا لە عیشقی پاکی تۆ سەر